بەڵێ بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت لە زانکۆی سۆرانی دیارە لە زانکۆی سۆران گربوونەوەیەک بەڕێوە ئەچێ لەلایەن مامۆستایان و فەرمانبەران و قوتابیان بۆ پشتگیریکردن لە کوردانی ڕۆژاوا وەک ئەیبینن بەشێک لە مامۆستایان و فەرمانبەرانن بۆ پشتگیریکردن لە کوردانی ڕۆژاوا لە بەرامبەر ئەو زوڵم و ستەمەی کە لە ئێستادا بەرامبەر کوردانی ڕۆژئاوا ئەکرێتن گربوونەوەیان ئەنجام داوە و پشتگیری خۆیان بۆ کوردانی ڕۆژئاوا دەرئەبڕن. من ئەچمە لای بەڕێز سەرۆکی زانکۆ. مامۆستا سڵاوتان لێبێتن. ئامانج لەم گربوونەوەیەتان چییە؟ ئامانج لەم گردبوونەوە ئەوەیە کە دەمانەوێت بە هەموو دنیا بڵێین ئێمە کورد یەک پارچەین، ئێمە داگیرکاری قبوڵ ناکەین، ئێمە لەگەڵ مافی مرۆڤین، ئێمە لەگەڵ ئەوەین کە ئێمەش وەکو خەڵکانی هەموو جیهان بە ئازادی بژین بە مافە مافەکانی خۆمان بگەین و تەعەدا قبوڵ ناکەین دەمانەوێت وەکو هەموو خەڵکی دیکە ئاس کە چۆن هەموو خەڵک بە بە ئاسایی دەژی ئێمەش بە ئاسایی و لە ئەمە ئەمن و ئەمان بژین لە خەڵکی دیکە زیاترمان ناوێ بەڵام لە خەڵکی دیکەش کەمتر قبوڵمان نییە ئێمەش مرۆڤین ئەوانێک کە هێرشیان دەکرێتە سەر ئەوانیش مرۆڤن کوردن، خوشک و برای ئێمەنە، موسڵمانن، هەموو سیفەتێکی مرۆڤایەتیان تێدا هەیە، بۆچی ئەوها بەو دڕندانەیە ئاوارە بکرێن، برسی بکرێن، بکوژرێن؟ بەڕاستی ئێمە ئەوە لەگەڵ هیچ پرەنسیپێکی مافی مرۆڤ ناگونجێت، بۆیە ئێمە داوای مافی ئەوانیش دەکەین، ئێمە پێیان بڵێن ئێمەش لەگەڵ ئەوانین. لەگەڵ ڕۆژئاڤاین. بەخێر بێن سەرچاو. پێویست نیە کورد هەموویان یەک دەنگ بن بە تایبەتی لایەنە سیاسیەکان لە ئێستادا یەک دەنگ بن بۆ ئەوەی مافەکانی کورد بەدەست بێنن. ئەوە لە هەموو شتێک مهیمترە ئەوە لە هەموو شتێک زرورترە پێویستە یەک دەنگ بین لەسەر مافەکانی خۆمان لەسەر لەسەر خۆ ڕێکخستنەوەمان لەسەر هەر شتێکی ئێمە داوا دەکەین. دەست خۆش. زۆر سپاس مامۆستا. بەڵێ وەک ئەبینن ئەمە گربوونەوەی مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی سۆرانە. ئەمەوێت چەند مامۆستایەکی تریش وەربگرم هەر لەسەر ئەم گربوونەوەیە مامۆستای زیاتر وەربگرم. مامۆستا گیان سڵاوتان لێبێتن ئامانج لەم گربوونەوەتان چییە؟ سڵاو لێبێش. وەڵا ئێمە ئەوڕۆ وەکو زانکۆی سۆران بۆ پشتگیری کوردانی ڕۆژئاوا ئەمڕۆ ئەم ئیحتجاجەکەمان ڕێکخست بۆ پشتگیری ئەو برایانەمان تەبعەن کە تەماشا ئەکەین گەلەگەمۆیەکی گەورە لەلایەن وڵایەتانی زلهێز دژی کورد هەیە بۆیە ئێمەش ئەوڕۆ وەکو زانکۆی سۆران بڕیارماندا وەکو پشتگیری و وەکو هاوسۆزی لەگەڵیان دابین و ئەوە وەکو دەڵێ بچووکترین شتە کە بەرامبەریان بکەین هیوادارین کورد یەکگرتوو بێتن ئەگەر یەکگرتوو بین ئاوامان بەسەر نەدەهات هەموو هۆکاری ئەوەی کە ئێمە جیا بووین ئاوامان بەسەر هات. مامۆستا زلهێزان بەردەوام ئەبینی پشتیان لە کورد کردووە پێویست نیە کورد لە داهاتوو پشت بە خۆی ببەستێ و چیتر پشت بە زلهێزان نەبەستن کە بەردەوام گەلەکۆمەیان لە گەلی کورد کردووە؟ بەڵێ فعلەن ئەمریکا و زلهێزەکان کە ئەمە زۆر جاریش گوتوومانە ئەوان بەرژەوەندی خوازن بۆیە ها پشتیان لە ئێمە کرد هەتا شەڕیان بە ئێمە کرد شەڕی دژی داعش و شەڕی چ جۆرە شەڕێک برێ بە ئێمەیان کرد بەڵام ئێستا پشتیان تێکردووینە بە کەیفی خۆیان گەلەبگۆمەمان پێ دەکەن و بە کەیفی خۆمان هەڵدەسوڕێنن زۆر بەداخەوە هیوادارین کورد یەکگرتوو بێتن. مامۆستا بینین یاسا نێودەوڵەتیەکان هەمویان پێشێل ئەکرێن بۆ سەروەر یاسا سەروەر نیە ئەم دەوڵەتانە بەم شێوەیە پابەندی یاسا نین. ئەگەر ئینسان ورد بیتەوە هەر لە قسەی تڕەمپ دەڵێ من هیچ حسابێک بۆ یاسا نێودەوڵەتەکان و یاسای مرۆڤ یاسای مرۆڤایەتی ناکەم من ئەخلاقی خۆم چیم پێ بڵێ هەر ئەوە جێبەجێ ئەکەم بەداخەوە کە هیچ یاسایەک بوونی نییە کە هیچ حسابێک نە بۆ نەتەوە یەکگرتووەکان نە بۆ یاسا ناکرێتن لەلایەن وڵاتانی زلهێزەوە زۆر سپاس زۆر سپاس مامۆستا بەڵێ وەک بینیتان ئەمە گربوونەوەی مامۆستان و فەرمانبەرانی زانکۆی سۆران بوو داوا ئەکەن کە ئەو زوڵم و ستەمەی کە لەسەر کوردانی ڕۆژاوا هەیە لاببرێ و کوردان هەموویان یەکدەنگ بن بۆ ئەوەی مافە نەتەوەییەکان بەدەست بهێنن و داوا لە وڵاتانی زلهێز و نەتەوە یەکگرتووەکان ئەکەن چیتر ئەم گەلەکۆمەیە لە کورد نەکەن و مافی گەلی کورد پێشێل نەکرێن. بەڵێ من ئەگەڕێمەوە لایەوە.